היום אנחנו הולכים לשמוע פרק על הכורדים. קודם כל, דבר ראשון טכני פשוט, ה-20 דקות הראשונות מדובבות לעברית. אתם יכולים להקשיב ולא רק לצפות, מאחרי ה-20 דקות זה עובר לשפה הכורדית, לכל מי שדובר את השפה, אז יכול לגשת ישר לשם, יש שם גם את החלק האותנטי ללא עריכה. למה כורדים? הכורדים היום זה קבוצה אתנית הגדולה ביותר בעולם. המספרים נעים בין 20 ל-40 מיליון, האורח שלנו גם אומר שהם 60 מיליון, הם נמצאים במדינות האויב שלנו במזרח התיכון, ומאיימים עליהם באופן קבוע. האיום הוא בעצם שהם יכרסמו בשלמות של אותה טריטוריה. הם מאיימים עליה בעיראק, באיראן, בסוריה, בטורקיה. ארדואן יוצא מדעתו מולם כדי שכוחם לא יגבר עליו ויאיים על שלטונו. ואין, אני אישית לא מצאתי מספיק חומר על הכורדים בתקשורת המיינסטרים, החלטתי לקפוץ פנימה למרות פערי השפה, ולהבין מי הם, מה השפה שלהם, מה התרבות שלהם, מי הם, מה השאיפות שלהם, הלאומיות, הפוליטיות, הדתיות, וכמובן הקשר שלהם לישראל. האורח שלי הוא עריף בורקני, הוא יושב ראש מפלגת הכורדים האיראנים, והוא גם מאוד אוהב את ישראל, אז שתהיה לכם צפייה מהנה. من كردستان لإسرائيل שלום לכל in Israel. Hello, Ms. Shiran. Thank you very much for your focus about Kurdish question and Kurdish history. My name is Arif Bawajani. I am leader of the Kurdish political party. Party name is Party Serbesti Kurdistan. We work for Kurdish right in the part of Kurdistan under the Iranian occupation regime. نەتەوەی کورد یەکێک لە کۆنترین نەتەوەکانی خۆرهەڵات. האומה הכורדית היא אחת האומות העתיקות ביותר במזרח התיכון. היא כיום מונה מעל 60 מיליון איש. לאורך ההיסטוריה היא נבגדה בהסכמים היסטוריים שונים ונחלקה בין מדינות כובשות. דוגמאות לכך הן התקופה העות'מאנית והאימפריה הסוויה. אחר כך הסכם סייקס פיקו ובהמשך הסכם לוזאן. עם זאת, האומה הכורדית נאבקה כל הזמן לשחרור אדמתה. הכורדים מעולם לא קיבלו עבדות. לאורך יותר מ1,000 שנות היסטוריה שקדמו לאמירויות המאוחדות של כורדיסטן, התקיימו עצמאויות שונות באזורים הכורדים. כמו בתקופת שלטון המדים והאימפריה שלהם, הם היו כאן כורדים ושלטו ברוב המזרח התיכון. ההיסטוריון הדתי תולדה מציין שהכורדים המוסלמים מרדו בחליפות העבאסית בין השנים 750 ל-1517, משום שרצו שהסמכות הדתית תהיה כורדית ולא ערבית. במילים אחרות, לאורך מאות שנים של היסטוריה עתיקה ומודרנית, הכורדים נאבקו על זכויותיהם ולא קיבלו את העבדות, לא בעבר ולא בהווה. לאורך ההיסטוריה כורדיסטן, כמו יתר העמים באזור, חוותה אירועים פוליטיים וגיאוגרפיים רבים. לדוגמה, הכפרים החקלאיים הראשונים בכורדיסטן הוקמו באלף האחרון. יש כפר בשם צ'רמו שבאזור צ'מצ'מל בכורדיסטן. כפי שכבר הזכרנו, כורדיסטן הייתה עדה למרידות רבות, ממלכות, אמירויות, קונפדרציות, החוריאנים, שבטיות ופוליטיות. האוירטים, ההוגטים, הקאסים, הלולובים, המתנים, המדים, המינרים, הסקיטים ואחרים. במילים אחרות, שלטון כורדי באזור קדם בהרבה לשלטון הפרסי. יש הגדרה מדעית שהיא כזו, אומה היא מונח בעל כמה משמעויות. זו קבוצה של אנשים בעלי זהות חברתית ותרבותית משותפת. אישות מדינית או מדינה שמכילה קבוצה כזו. לנו יש הרבה מעבר למה שנדרש כדי להיחשב כאומה. אנחנו אומה עשירה מאוד מבחינה תרבותית. יש לנו שפה עתיקה וניבים רבים. יש מאות סוגים של ריקודים כורדים, יש עשרות תלבושות, גם לגברים, גם לנשים, האופייניות לאזורים שונים בכורדיסטן. יש מוזיקה ושירים מגוונים, ייחודיים לאזורי כורדיסטן, שחלקם בעלי היסטוריה דתית ותרבותית בת אלפי שנים. کورد نەتەوەیەکی ڕەسەنە، ناشیۆنە بە مەعنای وشە، یانی ئەو. הכורדים הם אומה היסטורית ילידית על אדמתם, שההיסטוריה שלה קודמת לזו של מדינות רבות במזרח התיכון כיום. השפה הכורדית היא אחת השפות העתיקות ביותר בעולם. עובדה זו צוינה במחקרים של רוב המרכזים והמכונים הלשוניים בעולם. השפה הכורדית עשירה מאוד ויש לה דיאלקטים רבים ועשרות ניבים משניים. באזורים מסוימים, אחד מהדיאלקטים הכורדים נחשב לשפה הרשמית. בלשנים יבחינו בכך שהכורדית שונה מאוד משפות האזור. לדוגמה, יש הטוענים שיותר מ-70% מהשפה הפרסית היא ערבוב של ערבית, ושאר החלקים נובעים מהכורדית העתיקה. עם זאת, קיימים מילים רבות בשפה הכורדית השונות לחלוטין מערבית, מפרסית ומטורקית. מבחינה היסטורית, הכורדית משתייכת לענף ההודו-אירופי, והיא התפתחה לפני בין 2,000 ל-4,000 שנה. אני יודע שהמדינות הכובשות את כורדיסטן ניסו תמיד לשנות את העדויות ההיסטוריות של כורדיסטן ולטעון כי השפה היא ניב של שפתן. אך ההיסטוריה לא תתרצה, לא לנו ולא להם. ההיסטוריה לא תלך לאיבוד. הלוח השנה הכורדי נכון ל-21 במרץ 2025 אינו מציין את השנה הכורדית 2725, כלומר 2725 שנים לשלטון המאדי. אך ההיסטוריה הכורדית עתיקה אף יותר מכך, יש לה היסטוריה שונה. ניתן לבחון את ההיסטוריה הקדומה של כורדיסטן עוד לפני ההיסטוריה של מקומות אחרים. השנה הנוכחית היא 2025. ההיסטוריה של איראן או פרס 1404. השנה האסלאמית הידועה כשנת ההיג'רה 1446. כפי שניתן לראות, ההיסטוריה של הכורדים ארוכה יותר מכל אלה. בכל שנה במרץ מיליוני כורדים בכורדיסטן ובפזורה הכורדית חוגגים את נורוז, אך הכורדים תחת הכיבוש האיראני חוגגים זאת באופן ייחודי. בשנתיים האחרונות נורוז 2024-2025 חל בחודש הרמדאן המוסלמי. אך כפי שניתן היה לראות בתקשורת, מיליוני כורדים בכורדיסטן המזרחית חגגו את נורוז מדי יום במשך יותר מחודש. איראן ניסתה להרתיע עשרות אלפי כורדים מלחגוג את נורוז. החגיגות הנורוז נושאות מסר ברור מדי שנה לאיראן. הכורדים דורשים את זכויותיהם ואת ההגדרה העצמית שלהם. دەمەوێت پێش ئەوەی وڵامی ئەو پرسیارە بدەم و ئەمەوێ ئەوەت پێ بڵێم بە بەڵگەوە کە نەتەوە. לפני שאשיב על השאלה ששאלת על דתות בכורדיסטן, אני רוצה לומר שהאומה הכורדית נבדלת מרוב האומות במזרח התיכון, באפריקה ובאסיה, בכל הנוגע לתשומת הלב והכבוד שהיא מעניקה לדו-קיום בין קהילות ודתות. אם נשווה את המלחמות והסכסוכים הדתיים בהיסטוריה של האזור, נראה שהאומה הכורדית היא דוגמה חיובית ומרשימה בתחום הזה. דתות וקהילות רבות ושונות חיו בכורדיסטן לאורך ההיסטוריה גם הקדומה וגם המודרנית. פעמים רבות נעשו ניסיונות לזרוע כאוס דתי בקרב תושבי כורדיסטן, אך העם שלנו מנע במודע מלחמה. הוא אוהב להימנע ממלחמות. במיוחד בהיסטוריה האחרונה. ארגונים כמו אל-קאעידה ודאעש וג'ונות אל-אסלאם ואנסר אל-אסלאם וקבוצות רבות נוספות תקפו שוב ושוב ושוב את העם הכורדי. אך הם נתקלו בהתנגדות עזה מצד הפשמרגה, לוחמי הגרילה והלוחמים הכורדים. לדוגמה, בחודשים הראשונים לשלטונו של רוחאלה חומייני בשנת 1979, הוא הכריז ג'יהאד נגד כל העם הכורדי. הוא כינה את הכורדים כופרים וקרא למשמרות המהפכה לראות בכורדים כופרים ולהתיר את דמם. היה לי חשוב להגיד את הפתיחה הזו. עכשיו לדתות המרכזיות בכורדיסטן, לגבי האסלאם. כיום רוב הכורדים בעולם הם מוסלמים, 65% מהם הם סונים ו-35% שיעים. האסלאם השפיע רבות על כורדיסטן מאז המאה השביעית. יש לנו גם את היזידיות, ויש לנו את הנצרות, בעיקר בזרמיה השונים. יש לנו את הירסן, שהם הירסני והקעקעים. יש לנו גם את הזורואסטריות, יש לנו את היהדות והבהאים. כפי שציינתי, הדתות בכורדיסטן, בניגוד לרבות המדינות, תפקידה של הדת בחברה הכורדית במזרח התיכון אינן מקור למלחמות או לכאוס. ونعيد المجد للدين وعهد الصالح سوف تعلو راية الحق ويخبو الكافر ونعيد بۆ ئێمەی کورد کە پرسیاری ئەوەت کرد بۆ چالاکی سیاسی بۆ ئێوە چەند پێویستە بۆ ئێمەی کورد עבורנו הכורדים שארצנו ואושרנו נמצאים תחת כיבוש של המשטר האיראני, עלינו להמשיך במאבק הפוליטי, הדיפלומטי והלוביסטי שלנו, כדי שנוכל להשיב לעצמנו את זכויותינו ולסלק את הפולשים מאדמתנו. הפעילות הכורדית נעשית בדרכים שונות. בכל הנוגע לעשייה שלי או של המפלגה הפוליטית שלנו, מפלגת כורדיסטן PSK, אנו נמצאים בקשר מתמיד עם עמנו בכורדיסטן המזרחית, כלומר אותו חלק מכורדיסטן שנמצא תחת כיבוש איראני, ואנו מעודדים אותם לפעול למען שחרור ארצם. יש לנו עשרות ארגונים מחתרתיים שונים בערים ובאזורים של כורדיסטן האיראנית. החלק נוסף מהפעילות שלנו הוא בפן הבינלאומי, קשרים פוליטיים בזירה העולמית. אנו מבקרים בקביעות במדינות שונות כדי לקדם לובינג ולרכוש ידידים רבים שיתמכו במאבק הכורדי. יש לנו קשרים עם מרבית המפלגות וארגוני החברה האזרחית בעולם. הצטרפנו כחברים בארגונים חשובים ברחבי העולם כדי לנצל את הבמה שהם מספקים לנו לשם קידום עניינה של האומה שלנו. המטרה שלנו היא לא לקשור את הסוגיה הכורדית לבעיה פנימית של איראן, אלא להפוך את הסוגיה הכורדית לנושא בינלאומי. חשוב שגם את וגם אתם וכל מי שמאזין, כל העולם כולו ידע, העם הכורדי לעולם לא שואף לכבוש את אדמתו של איש או לא להזיק לאף אומה. אנחנו רק פועלים להשגת זכויותינו. לדוגמה, המאבק הכורדי עתיק ומוצדק בהרבה מהמאבק הפלסטיני. למרבה הצער, איננו מקבלים תמיכה. לא כלכלית, לא רוחנית ולא פוליטית, משום גורם שהוא. אנו באמת מקווים שהארגונים והמדינות שרואים עצמם כידידי הכורדים יעברו למעשים ולא יסתפקו בדיונים וטקסטים ודיבורים על מסכים, או בשימוש בסוגיה שלנו ככלי הרתעה נגד המדינות הכובשות את כורדיסטן. אנו מצפים למילים שיש להם גם תוצאה בשטח. نشر فيها الطائفية، أثار فيها الفساد، أصبحت عن للكبتاغون في العالم، واليوم تتطهر سوريا بفضل الله عز وجل. המאבק על עתידה של סוריה מסתבך עוד יותר כאשר מגיעים לסיפור הכורדי. הכורדים שמהווים כשליש מאוכלוסייתה של סוריה שולטים כיום בכ-40% משטחה, המסומנים כאן בצהוב, והם שואפים לעצמאות ורוצים להקים מדינה כורדית משלהם. هذه الفصائل المتحكمة بالمنطقة هم يحاربون الكرد، هم يحاربون الكرد. قبل ما يحاربوا الأسد أو جيش الأسد. هن بالخطاب العلني يقول نحن نحارب الأسد، لكن بالخطاب أو على أرض الواقع هم يحاربون الكرد. לפני כמה שנים ביקרנו בשטח הכורדי בתוך סוריה ושמענו מהלוחמים הכורדים על האכזבה שלהם מארצות הברית שהותירה אותם להילחם לבדם מול צבא אסד ומול דאעש. قد يكون هناك شعور عام لدى عامة الشعب الكردي، شعور بخيبة الأمل إن كنا لطفاء في التوصيف. التوصيف اللطيف للخيانة هو أننا نشعر بخيبة أمل. גם בעידן שאחרי אסד, אל-ג'ולני לא צפוי להסכים לדרישה של הכורדים למדינה משלהם על אדמת סוריה, ומנגד ארדואן ימשיך כנראה להפגיז אותם ללא הפסקה במטרה לגדוע את שאיפותיהם לעצמאות. رێڤەبەرییا خوا تەمسیل بکەن، یەعنی د ملی سیاسی دا، د ملی جڤاکی دا، د ملی چاندی دا ڤا حەقێ مە نە دبێ ئەم ژیان بکەن و سووریا نە مەرکەزی بێ، ئەم قەبوول ناکەن شام وەک بەرێ بە هەر چی تەحەکوم بکێ. רועי קייס פרסם כאן אמש כי גורמים בהנהגת הכורדים יצרו בימים האחרונים קשר עם גורמים רשמיים בישראל. בניגוד לרוב הכוחות בשכונה שלנו, הכורדים רואים בישראל בעלת ברית פוטנציאלית. גם מול המצלמה שלנו, שם בסוריה, הם לא היססו לדבר על כך. Can Kurdish people and Israeli people make friends, be friends? قطعا لا يمكن أن نؤمن بشعار أن نرمي إسرائيل في البحر. كشعب كردي نحتاج إلى التعايش مع كل شعوب المنطقة، ونحتاج إلى دعم أي طرف في العالم بما يسهم في حل المشكلة الكردية وبما يسهم في إرساء آمال السلام أكثر من آمال الحرب. بێگومان هەموو بەشەکانی کوردستان کە بەردەوام لەژێر چەوسانەوەن، بەڵام هەر بەشە و הכורדים מדוכאים בכל חלקי כורדיסטן הכבושה, אך כל חלק סובל מדיכוי בצורה שונה. נכון להיום, המצב בכורדיסטן המזרחית, שנמצאת תחת שליטת המשטר האיראני, קשה יותר מכל אזור אחר של כורדיסטן. יש חדשות מתמידות על הוצאות להורג, על מעצרים, יש קשיים כלכליים, אבטלה, רעב, והעוני שהכל יחד דוחף רבים לברוח מהמדינה. חלקם מתים בדרכם אל מחוץ לאיראן, ומאות אחרים סובלים קשות. כל זה מתרחש תחת ידי המשטר המדכא והכובש, שמכנה עצמו הרפובליקה האסלאמית. אך אף אחד מהקשיים האלה לא מצליח לעצור את הפעילות שלנו למען זכויותינו וחירותנו. אם אתחיל לדבר על חיי, זה לא ייגמר גם בעשרות ספרים וסדרות של סרטים. בשנת 2020 פרסמתי את הכרך הראשון של זיכרונות חיי. שם הספר הוא זיכרונותיי, חיפוש אחר ריבונות לאומית. נושא הספר הוא בעצם 40 שנה של רשימות והיסטוריית חיי בגלות, מהחלק הכורדי של איראן כפליט בעיראק, בכורדיסטן העיראקית וכתושב נורווגיה בין השנים 79 עד 2019. הספר כולל 592 עמודים, כשיותר מ-80% מהם הם טקסט ו-15% תמונות ומסמכים. אם החיים יאפשרו, אפרסם גם את החלק השני. אני נולדתי בשנת 1973, ובשנת 1979, כשהייתי רק בן 6, נעקרנו ממולדתנו. את כל ילדותי ביליתי במחנה פליטים כפוי בעיראק. אך בין השנים 1988 ל-1991 הפכתי ללוחם פשמרגה למען כורדיסטן. בארבע השנים האלה למדתי והבנתי רבות על זכויות וחובות של עמי המדוכא. ממש כמו שלומדים באוניברסיטה בינלאומית. אני חוויתי בחיי אירועים רבים וקשים הקשורים לפוליטיקה ולמאבק. ראיתי את אחי נופל, חלל, את דודי נהרג ומאות חברים וחברות לנשק מהפשמרגה שמסרו את נפשם. לכן אני יכול לומר שתמיד הייתי מעורב במשימת השחרור הלאומי ואהבתי את כורדיסטן תמיד ואהבתי מעולם מעולם לא דעכה. My message to Israel and Jewish people. پەیامی من بۆ ئیسرائیل و خەڵکی. המסר שלי לממשלת ישראל ולכל אזרחי המדינה הוא שהם יכולים לעזור ולתמוך במאבק הכורדי בכל התחומים. הכורדים הם עם שאם תיתן לו אישות עצמאית, מעולם הוא לא יפגע. הוא גם לא פגע באף מדינה או אומה. נהיה בוודאות שכנים טובים לישראל במזרח התיכון. הכורדים אוהבים מאוד את ישראל ואת העם היהודי. בניגוד לתעמולה האיראנית וליתר המדינות הכובשות, העם הכורדי מעולם לא ראה את ישראל בעין שלילית. אני מבין היטב את המנהגים והאילוצים של הדיפלומטיה הבינלאומית, שיכולים למנוע מממשלת ישראל לסייע לנו, לעם שלנו ישירות. אך ליהודים ברחבי העולם יש כוח עצום, דיפלומטי, כלכלי וטכנולוגי. הם יכולים לסייע לנו בתחומים האלה כדי להגן על עצמנו מפני איומי הפולשים. אני קורא ליהודים ולארגוניהם בישראל ובעולם כולו, תמכו בעם המדוכא שלנו, עזרו לנו להשמיע את קולנו ברחבי העולם. אל תראו רק את הטרגדיות בחיינו. עריף בורקני, תודה רבה לך על השיחה הזו, ואנחנו מחכים לך בישראל לעשות לך טיול ולהכיר לך את המדינה ממקור ראשון. ולגבי ההזמנה שלך, אני אשמח לבקר במדינה שלך בישראל ולראות מקרוב את כל סיפורי ההצלחה של המדינה הזו, ולפרסם את הדברים בספר בשפה הכורדית. תודה. من كردستان لإسرائيل شلوم لخول in Israel. Hello, Ms. Shiran. Thank you very much for your focus about Kurdish question and Kurdish history. My name is Arif Bawajani. I am leader of the Kurdish political party. Party name is Party Sarbasi Kurdistan. We work for Kurdish right in the part of Kurdistan under the Iranian occupation regime. I will send you answer your question all in my mother language, Kurdi Sorani. Sometime I have sent translate by text all of my speech in Kurdish language. Please listen to me. I will answer you in my mother language, Kurdish. Answer for your question number one. وڵام. نەتەوەی کورد یەکێک لە کۆنترین نەتەوەکانی خۆرهەڵاتی ناوەڕاستە کە لە ئێستادا ژمارەی نەتەوەی کورد لە سەرەوەی 6 ملیۆن خەڵکە لە ئەو سنوورانەی کە داگیرکراون لەلایەن داگیرکەرانەوە، واتە عێراق، ئێران، تورکیا، سووریا و هەروەها کورد لە سەردەمانی کۆنیشەوە نیشەجێی وڵاتانی یەکێتی سۆڤێتی پێشوو بوون کە بە ئەرمەنستان و ئازەربایجان و کازاخستان و ئۆزبەکستان و زۆر لە وڵاتانەی دیکە کە پرش و بڵاون. و بە مۆسکۆ و زۆر شوێنی دیکەوە کوردی تێدا دەژی. بێجگە لەوەیش بە ملیۆنان کورد لە ئیستادا لە دیاسپۆرا دەژین کە کەم وڵات هەیە لە ئاستی جیهانەوە کوردی تیا نەبێ، بە تایبەت وڵاتانی ئورووپایی کوردەکان لە سەرەوەی چەند ملیۆنێکە بن لە وڵاتانی ئەڵمانیا و سکاندناڤی و بریتانیا و دەوروبەرەوە. کورد لە درێژایی مێژوو خەباتی کردووە بۆ بەدەستهێنانی مافەکانی خۆی و لە چەندین ڕێکەوتنامەی نێودەوڵەتیەوە کورد دابەش کراوە، بە تایبەتی لە نێوان سەردەمانی ئیمپراتۆری عوسمانی و هەروەها ڕێکەوتنامەکانی سایکس بیکۆ و لۆزان و ئەوانەی کە مێژوو باسیانەکە شاهیدی لەوە دەدەن وەکو بەڵگە کە خاکی کوردستان بە قەڵەم و ویستی داڕێژەرانی نەخشەی نوێی خۆرهەڵاتی ناڤین بەداخەوە دابەش کراوەتەوە بەسەر ئەو وڵاتانەوە بەڵام پێش ئەو ڕێکەوتنامە و ئیستایکی لەگەڵ بێ لە پاش ئەو ڕێکەوتنامە بەردەوام نەتەوەی کورد لە هەوڵ و تێکۆشاندایە بۆ ئەوەی کە مافە ڕەواکانی خۆی بەدەست بێنێت کە حتا مافی چارەی خۆنووسی و بگرە سەربەخۆیی یەکجاری نەتەوەکەمانە. بۆ ئەمەیش زۆر بەڵگەی مێژوویی هەیە، بۆ نموونە نووسەرێکی شارەزای مێژوویی بە ناوی تۆڵتکە کە لەسەر مێژووی ئاینەکانی جیهان دەنووسێت باس لەوە ئەکات دەڵێ کوردەکان لە سەردەمانی خەلیفەی عەباسیشەوە هەرچەند ئاینی ئیسلامی بوون بەڵام حەزیان کردووە دەوڵەتێکی ئیسلامی کوردیان هەبێت نەک حاکمێکی عەرەبی لەو سەردەمە حکومەتی ئیسلامی کە حاکم بێ بەسەر کوردەکانە لەو دەمەیش کوردەکان ڕووبەڕووی خەلیفەی عەباسی بوونەتەوە و داوایان کردووە کە خەلیفەیەکی تایبەت بە خۆیان هەبێ و سەرپەرشتی کارەکانیان بکات. ئەمە ئەم بەسەرهاتە کە ئەو مێژوونوە باسەکە ئەگەڕێتەوە بۆ مێژووی ساڵی 829 ی زایینی یعنی نزیک بە هەزار و نزیک بە 500 ساڵ تقریبا هەزار و ببورن 1200 و خوردەیەک ساڵ پێشەوە. لەو کاتە کە کوردیش هەستی بە بندەستی کردووە و هەستی بە جیاوازی نێوان خۆی و نەتەوەی بەرابەری کردووە. لە مێژووی کوردستانە چەندین سەرهەڵدان و هەروەها لە درێژایی مێژووی پێش ڕێکەوتنامانەی کە باسمان کرد و لە پاشەوەی چەندین میرنشینی کوردستانی دروست بووە، بەڵام پێش لە هەموویان و پێش لە دروستبوونی دەوڵەتی فارسیش حکومەتی ماد هەبووە. ماد یەکێکە لە ئیمپراتۆرییەکانی مێژووی کۆنی جیهانی کە لە خۆرهەڵاتی ناوەڕاستە بووە و کورد خاوەنی ئەو مێژوو و ئیمپراتۆرییە بووە و سنووری دەسڵاتی مادەکان تەنها لە کوردستان نەبووە بگرە لە زۆربەی زۆری ناوچەکانی خۆرهەڵاتی ناڤین بووە کە لە ئیستادا بە سەدان پەرتووکی مێژوویی لەسەر ئەنووسێ بەڵام بەداخەوە بە دوای تێکچوونی دەسڵاتی مادەکان و هاتنە سەرکاری هەخامەنشینەکان و تا ئیستاشی لەگەڵ بێ ویستویانە مێژووی کۆنە دەسڵاتدارەتی کوردیەکە بشۆنەوە هەمووی بگۆڕن بە مێژووی فارسی هەموو ئەو زمانە کۆنانەی کە لە مێژوودا هەبوو و ئیستا کورد هەر پاراستوێتی بەڵام فارسەکان ئەگەر دقت بێت لە زمانی فارسی بەشی هەرە زۆری عەرەبیە و بەشێکی تریشی کوردین و بۆ خۆیان چونکە خاوەنی زمانێکی مێژووی خۆیان نەبوون هەمیشە لە زمان و مێژوو و ئارشیڤەکانی مادەکان و کوردی و هندێک لە وشەکانی نێودەوڵەتیش کەڵک وەرەگرن بەڵام بەلایەکشە کە دێتە سەر باسەوە باسەوە کەن کە گوایە زمانی کوردی بەشێکە لە زمانی بڵێن ئەوان بەڵام مێژوو سەلماندوێتی کە تاریخی کورد دەسڵاتدارەتی کورد و زمانی کوردی دەگەڕێتەوە بۆ زیاد لە 2725 ساڵ پێشیش. باس لەوە ئەکرێت کە ئایا کورد دەتوانێت وەکو نەتەوەیەک پێناسە بکرێت Answer for your question number two کورد نەتەوەیەکی ڕەسەنە nation ە بە معنای وشە یعنی ئەو ئامرازانە ئەو دەستەواژانەی کە بۆ هەر نەتەوەیەک پێویستە هەبێ لە کوردا بە زیادیشەوە هەیە وەکو باسمان کرد مێژوو یەکەم ئیمپراتۆری کوردمان باس کرد کە لە 2700 ساڵ پێشەوەیە زمانی کوردی یەکێک لە کۆنترین زمانەکانی مێژوویە کە زۆر جار لێکۆڵەران شارەزایانی بواری زمان ئینستیتیوتەکان باس لەوە ئەکەن لەم دوا دوایەش ئەوەمان بیست کە زمانی کوردی بە شەشومین زمانی کۆنی ناوچەکە هەڵبژێردراوە کەوابوو ئەمە ئەیسەلمێنێت کە نەتەوەی کورد خاوەنی پێناسەی نەتەوەبوونە بە مێژوو، بە زمان، بە جلوبەرگی تایبەت بە خۆی، بە خاوەنی سەدان جۆر موسیقا، هونەر، گۆرانی، ئەوەی کە لە مێژووی یانی هەزاران ساڵەوە هەبووە و و زۆر نەتەوەی شانازی پێوە دەکا لە نەتەوەی ئێمە بە زیادیشەوە هەبووە. کەوابوو ناکرێ نەتەوەیەک خاوەنی ئەم هەمکە مێژوویانە بێ بەڵام گومان لە نەتەوەبوونی دروست کرێت و بیانەوێت وای نیشاندەن کە گوایە پێناسەی نەتەوەبوون نییە کە بەداخەوە. ئەوە هەوڵێکی زۆرە بۆ شۆردنەوەی مێژووی کورد، بەڵام هەرگیز نەیانتوانیوە تێدا سەرکەوتوو بوون. ئەپرسن کە لە ڕووی زمانەوانیەوە سەر بە کوێیە، بێگومان هەموو بەڵگە مێژوویەکان و نووسەرەکان و شارەزاکانی بواری زمانیش ئاماژەیان پێکردووە کە نەتەوەی کورد زمانی کوردی لە ڕیشەی زمانی هیندی و ئوروپیەکانە کە بۆ 2000 ساڵ تا 4000 ساڵ پێش ئەو زمانە بەکار هاتووە و لەسەر بەردە مێژوویەکان و ڕووداوەکانی سەردەمانی ماد و دواتریش و زۆر بەڵگە و دۆکومێنتی نێودەوڵەتیش ئەیسەلمێنن کە ئەو زمانە بەشێکە لە زمانی هیندی ئوروپیەکان. بۆ نمونە مێجەرسۆن کە دیپلۆماتکارێکی ئەو کاتی بریتانیا بووە لە خۆرهەڵاتی ناوەڕاستە کە زۆر لە بەڵەکانیش باسی بکەن کە گوایە کاری سیخوڕیشی کردووە بۆ یا زانیاری بۆ وڵاتەکەی خۆی کۆکردۆتەوە لە کە لە ساڵی 1902ەوە ئەینێرنە ناوچەکان و لە تارانەوە دەست پێکە سەردانی ڕۆژهەڵاتی کوردستانەکە و لەوێ دەچێتە خۆی دادەمەزرێنێ وەکو کارمەندی بانقێک لە کرماشان، هەر لەوێ خۆی فێری زمانی کوردیەکا و لەوێ تێکەڵی کۆمەڵگای کوردی ئەبێت، دواتر دێتە هەڵەبجە و شارەزوور و ناوچەکانی ترەوە و فەرهەنگی کوردی ئەبینێ، بوێری و بەغیرەتی خەڵکی کورد ئەبینێ، جلوبەرگی کوردی ئەبینێت، ژنی کورد ئەبینێ بە زیرەکی وەکو عادیلە خانی جاف و زۆر کەسی تر. لە کتێبەکەیا زۆر بە جوانی کە ئەو کتێبە 120 ساڵ پێش نووسیوێتی بە زمانی ئینگلیسی، باس لە لێهاتوویی نەتەوەی کورد دەکا، باس لە کۆنی زمانی کورد دەکا، باس لە قارەمانێتی و مێژووی ئەم نەتەوە ئەکا وەکو بەڵگەیەکی زیندوو کە ئەگەر زۆر جار بەڵگەکان خۆمان باسی کەین دەڵێن کوردەکان بۆ خۆیان لەوانەیە زیاد باس کەن، بەڵام ئەمانە هەموو بەڵگەی ئەو دیپلۆماتکار و خەڵکانن کە لە سەردەمانی ئیمپراتۆر و سەدەکانی پێشووەوە ڕێیان کەوتووەتە خاکی کوردستان و خەڵکی کوردستانیان بینیوە. Answer for your question number 3. You ask about Kurdish یار and Kurdish history. وەکو دەبینن کە ئێستا ساڵی 2725 کوردیە کە ئەوە بۆ یانزە ڕۆژ بەسەر ئەو ساڵا تێپەڕێت وەکو ئەوە ئەیسەلمێنێ کە نەتەوەی ئێمە خاوەنی ئەو ساڵە مێژوو دێرینەیە کە لە ئیسادا ئێمە پێکەوە قسە دەکەین لە ساڵی 2025 میلادین کە ساڵێکە لە سەردەمی دنیا بەکاری دێنن و هەروەها مێژووی هەتاوی یا مێژووی فارسیەکان 1404 ە، مێژووی ئیسلامی یا مێژووی کۆچی یا هیجری پێی ئەڵێن کە لەو کاتەدا کۆچ کراوە بۆ مەکە و مەدینە و بە مێژووی هیجری قەمەری ناسراوە ئەوە 1446 ە. یعنی سەیری ئەو سێ مێژووە بکە، بەڵام مێژووی کورد لەسەرەوەی ئەو سێ مێژووە گرنگەیە کە ئیسا لە جیهانە بەکاردێت. یعنی ئەمەش بەڵگەیەکی ترە کە ئێمە خاوەنی مێژوویەکی کۆنی نەتەوەیەکی تازە هاتوو بندەست نین. Answer for your question number 4 about religions in Kurdistan. دەمەوێت پێش ئەوەی وڵامی ئەو پرسیارە بدەم و ئەمەوێ ئەوەت پێ بڵێم بە بەڵگەوە کە نەتەوەی کورد نمونەترین نەتەوەکان کورد و خاکی کوردستان نمونەترین نەتەوەکانی جیهان کە هەرگی لەسەر ئاین شەڕ و ئاژاوەیە کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە ڕوویداوە لە خاکی کوردستان ڕووی نەداوە. ناڵێن کێشە نەبووە، وردە کێشە هەبووە، بەڵام بەراوردکردن بە وڵاتانی عەرەبی، بە وڵاتانی ئەفریقی، بە وڵاتانی جیهانی، حەتا لە نێو وڵاتانی مەسیحی و ئەوانەیشا ئەوەندە شەڕی ئایینی و خوێناوی هەبووە هەرگیز لەسەر خاکی کوردستان لە نێوان کورد و پێکهاتە جیاوازە ئایینیەکانا نەبووە. بۆیە کوردستان ئەتوانێ بڵێ نموونەی جوانترین نەتەوەی جیهانە کە زۆر لە نووسەرانیش باسی ئەکەن و زۆر لە ئەوانەی کە لە کۆنە جووەکان، کۆنە کریستیانەکان کە مێژوویان نووسیوە ئاماژەیان بەوە کردووە بەو ڕاستیە کە تەنیا لەسەر خاکی کوردستانە بە تایبەتی جووەکان و مەسیحەکان هەستیان بە ئارامێکی باش کردووە و لە حاڵێکا کە هەمیشە داگیرکەرانی کوردستان و لە سەرەوەی هەمووشیانەوە کۆماری ئیسلامی ئێران هەوڵی داوە کە ئاژاوەی ئاینی بخاتە نێو کوردستانەوە و کورد بە کافر بناسێنێ بە جیهان و هەوڵ بدات پێکهاتە ئاینیەکانی تر پەلەماری نەتەوەی کورد بن. بۆ نمونە خومەینی کە لە ساڵی 1979 هاتە سەر حوکم، یەکەمین جیهادی دوای ئەوەی کە هێزێکی بەخۆیەوە بینی و سوپایەکی تایبەت بەخۆی دروست کرد، سپایەکی تایفی پەلاماری نەتەوەی کوردی دا و دەستوری جیهادی دا کە کورد کافرە بۆ ئەوەی خەڵکی باوەڕدار بە مەسەبەکەی خۆی و خۆشباوەڕی بە بە قەولی خۆیان و ئیمامە تازاتووە بۆ ئەوانەیە فتوادا کە بڕۆن پەلاماری کورد بدەن قەتڵ عامی خەڵکی کوردستان بکەن و تاڵانیان بکەن لە حاڵەکە کە خەڵکی کورد بەڕاستی کە ئیسا چینە سەریەوە لە باری ئاینیەوە هیچ کات کێشەی لەگەڵ کەس نەبووە، بۆ خۆشی خەڵکێکی ئایندار بووە. لەبەر ئەوەی ئەمانە هەوڵێکی زۆر دراوە، بۆ نمونە لە نێو سونی و شیعەکانی کرماشان هەمیشە هەوڵ دراوە ئاژاوە دروست کرێت بۆ ئەوەی. لە کوردستان ئارامی نەبێنێ، بۆ نمونە لە نێوان کورد و یارسانیەکانە، کورد و یا هەرموو پێکهاتە ئاینەکانی تر هەوڵدراوە ئاژاوە دروست کرێ، بەڵام قەت نەبووە بەو ئاژاوەی کە بەراورد بکرێ بە وڵاتانی ترەوە، بۆیە ئیستایشی لەگەڵ بێ و بە تایبەتی لەم نەورۆزە دیتمان کە خەڵکی کوردستان هەرگیز جیاوازی ئاینی، مەزهەبی، زاراوەیی پێوە دیار نییە و لە نەورۆزە بینیمان بە سەدان هەزار کەس بە یەکەوە لە شاخ و شەقامەکانی کوردستان ئاهەنگی نەورۆز و وشەی کورد و کوردستانیان بەزاردا هات نەک ئەوەی تۆ کێیت و تۆ کێ نیت. لە نێو کوردستانە پێکهاتە ئاینی چۆنە ئەکرێ بڵێن لە سەرەوەی نیوەی کوردست خەڵکی کوردستان وەکو باوەڕدار باوەڕیان بە ئاینی ئیسلام هەیە مێژوەکەش ئەوە دەگەڕێتەوە بۆ سەردەمانێک کە ئاینی ئیسلام هاتووەتە خۆرهەڵاتی ناوەڕاستەوە پێشتر نەتەوەی کورد ئاینی دیکەی هەبوو ئاینی زەردوشتی و ئاینی دیکە هەبوون بەڵام وەکو ڕووداوە مێژووی ئاینەکانی جیهان کە چۆن گۆڕانکاری لە ئاینەکان دروست بووە و ئیمپراتۆری ئاینی هاتووەتە ناوچەکەوە کوردستانیش کراوە بە ئیسلامی و لە نێو ئاینی ئیسلامیش کە ئەو بەشەی ئەڵێم بەناو بەشی دیکەی تایە کە ئەڵێم لە سەرەوەی 50 دەرسەد باوەڕیان بە ئاینی ئیسلامەیە و لە نێو ئاینی ئیسلامیش ئەتوانی بڵێن زیاد لە 65 دەرسەدی کوردە موسڵمانەکان سونی مەزهەبن و لە 35 دەرسەدیشی لە کوردە ئیسلامەکان شیعە مەزهەبن بەپێی تەقلیدی هیندێک لە ناوچەکان بە تایبەتی شیعەکان زیاتر لە ڕۆژهەڵات لە ناوچەکانی کرماشان و ئیلام و لوڕستان و دەوروبەرە ئەبینرێن بەڵام لە بەشەکانی دیکەی کوردستانە بۆ نمونە لە باکوور شیعە زۆر کەمە عەلەویەکان زیاتر تورکەکان هەن لە کوردەکانی ڕۆژاوا شیعە نییە لە باشووری کوردستان لە ناوچەکانی خانەقین و بەدرە و جەسان و کۆمەڵێک ناوچەی ترە یعنی ژمارەی بەراوردکردنەکان کەمترە بۆیە بەپێی ئەو هیندێک سەرچاوە کە بە شوێنیاگەڕاوم وا دەرەکەوێت. ئاینی دووەم کە لە نێو کوردستانە هەیە بە تایبەتی لە باشوور بۆ نمونە زیاتر لە باکوور و لە ڕۆژئاوا و زیاتریش لە مۆسکۆ دەوروبەر ئاینی یەزیدیە کە ئەمانە لە بەشێکی زۆری کوردستان چاوکو ئاینی دووهەم پێناسە ئەکرێن ئاینی سێهەم ئاینی یارسانی یا کاکاییەکانە کە تقریبا لە یەزیدیەوە ئەمانە تا ڕادەیەک لە یەک نزیکن بەڵام یەک نین و هەروەها کریستیان بە زۆر لقوپەیە وەکو ئاشووری و کلدانی و ئەو هەموو لقوپانەی کە لە ئاینی کریستیانی شاهنەوەرکو چۆن لە ئاینی ئیسلامە هەن لەوەی شان زۆربیان لە خاکی کوردستانە بوون و لە شۆڕشەکانی کوردستانی شا ئەو پێکهاتانە بەشداریان هەبووە هەم بە کریسیانەکان هەم یەزیدیەکان هەم یارسانی و کاکایەکان ئەوە سەلماندیەتی کە ئەوانیش هەستیان بەوە کردووە کە ئەو خاکە خاکی هەموویە و نیشتمانە نیشتمانی هەموومانە وەکو نەتەوە هەموومان یەک نەتەوەین وەکو ئاینیش ئاین جیاوازە لە هەموو دنیا یعنی قەت خەڵکی کوردستان ئاینەکەی بەراورد نەکردووە بە نیشتمانەکە یعنی حتمەن ئەگەر ئاینەکەی ئەوە بوو حتمەن ئەبێ نیشتمانەکەیشی هەر لەو ئاینە بێت بۆیە کوردستانی بوون خاڵی یەکەم بووە بۆ پێکهاتەکان هەروەها زەردوشتی جووەکان یا یەهودیە کۆنەکان و زۆر بەهایی و زۆر وردە ئاینی دیکەش لە کوردستانە بوونیان هەیە بەڵام کوردستان وەکوتم نمونەترین وڵات بووە کە پێکهاتەکان بە ئاسایی لە خاکی کوردستانە ژیاون و لە جەژن و ئاینەکانی خۆیان گێڕاوە لە جەژن و ئاینی کوردەکانیشە بەشداریان کردووە و هەرگیز کێشەی ئاینیان نەبووە و ئەمەش بەڵگەی مێژووی جووەکان کە ئیستا ماون لە ئیسرائیلای گێڕنەوە و زۆر مێژوونووس ئەوە ئەسلمێنێ کە لە خاکی کوردستانە پێکەوە ژیان چەندە بە باشی و بە تایبەتی لە خۆرهەڵاتی ناوەڕاست نمونە بووە کوردستان لە پێکهاتە ئاینەکان. Answer for your question, your question number 5 about political activities. بۆ ئێمەی کورد کە پرسیاری ئەوەت کرد بۆ چالاکی سیاسی بۆ ئێوە چەند پێویستە بۆ ئێمەی کورد زۆر پێویستە کە مادام نیشتمان و سەرۆت و سامانی وڵاتەکەمان داگیرکراوە پێویستە بەردەوام لە خەباتی سیاسی و دیپلۆماسی و لۆبیگەری دابین بۆ ئەوەی بتوانین پرسی نەتەوەکەی خۆمان بگەین بە ئاستی جیهانەوە و جیهان تێگەنین کە ئێمە نەتەوەیەکی مافی خۆمانەوێ ئاشتیمانەوێ ئازادیمانەوێ مافی ڕەوای خۆمان لە داگیرکەر دەسێنینەوە داگیرکەر لەسەر نیشتمانی خۆمان دەرەکەین ئەمە بە واتای ئەوە نییە نە مافی کەس بخۆین نە خاکی کەس داگیرکەین نە کێشەمان لەگەڵ کەسا هەبێ بۆیە بۆ پارتەکە ئێمە وەکو پارتی سەربەستی کوردستان و هەموو پارتەکانی کوردستانیش ئەرکمان ئەوەیە کە خزمەت بە نیشتمانی داگیرکراومان بکەین بۆ نمونە پرسیارت بۆ ئێمە چی دەکەین ئێمە بەردەوام بۆ نمونە لەگەڵ خەڵکی خۆمان لە ناوخۆی وڵات لە دەرەوەی وڵات لە پێکهاتە کوردستانیەکان پەیوەندی ئەگرین و هانیان ئەدەین بەوەی کە بەردەوام لە خەبات و تێکۆشانی ماندوو نەناسەبن بۆ نیشتمانەکەی خۆیان و بەخۆشیەوە دەیبینین کە لە ڕۆژهەڵاتی کوردستان چەندە بە حەماس چەندە بە گەرم و گوڕیەوە لە پێشوازی ڕزگاری نیشتیماندان پەیامەکان لە ڕێگەی ئاهەنگەکانەوە دەگەن و تێدەگەن دوژمن کە نەتەوەی کورد هەرگیز واز لە مافی خۆی ناهێنێت بۆیە ئێمە بەردەوام لە پەیوەندی و ڕێکخستنی خەڵکی خۆمانین. و هەروەها پەیوەندیەکی باشی نێودەوڵەتیمان هەیە لەگەڵ وڵاتە گرنگەکانی جیهان و لەگەڵ ڕێکخراوە گرنگەکانی جیهان و مەبەستیش تەنها بۆ ئەوەیە ئێمە لۆبیگەری بکەین و پرسی نەتەوەی خۆمان بگەین بە جیهان و دۆست و پشتیوانی لە جیهانا بۆ پرسی نەتەوەی کورد دروست بکەین. بەداخەوە بەهۆی هندێک بەرژەوەندی ئابووری و سیاسی و هەرچی باسکەین لە ئەمڕۆدا پشتیوانی لە پرسی نەتەوەکانی بدە زۆر کەمترە کرێت چونکە زیاتر پشتیوانی لە داهاتی چی وڵاتی خاوەنی داهاتی ئابووری بێ خاوەنی نەوت بێ خاوەنی گاز بێ ئەوە جارێ ڕۆڵی سەرەکی هەیە بەڵام هیچ گەرانتیەک نییە لە گۆڕانکاری لە ڕووداوەکە بە تایبەتی لە ئیسادا خۆرهەڵاتی ناوەڕاست بەرەو گۆڕانکارێکی بەهێزە چێت و پرسی کوردیش بووە بە یەکێ لە پرسە بەرچاوەکان و کە بینین لە ڕۆژاوا بە زەقی باسی لێکرێت کە سەردەمانێکە پرسی کورد لە ڕۆژاوا ئەسڵەن بێدەنگترین پرس بوو بەڵام ئیسا پڕدەنگترین پرسە ئەمانە وا ئەکا کە دڵنیان کە گۆڕانکاریش ڕوو بە ئێران ڕوو ئەدات و وەکو دەیبینی پەیامەکانی بەڕێز دۆناڵد ترامپ و بنیامین نەتەنیاهو زۆر لەو دوو وڵاتە زلهێزانەی کە خۆیان بە نەیاری ئێران دەزانن چاوەڕێ ئەکرێ کە گۆڕانکاری لە ناوچەی دروست بێ و بێگومان کوردیش هەمیشە یەکێ لەو نەتەوانەیە کە نەتەوەی سەرەکین. جا بۆیە بە جیهانیکردنی پرسی کورد بۆ نمونە پرسی کورد هیچی لە پرسی فلستین کەمتر نیە بگرە زیاتر و مێژوویتر و کۆنترە بەڵام بۆ هەوڵە درێ پرسی کورد بە پرسێکی فلستین بە پرسێکی نێودەوڵەتی بکرێت و داوای دەوڵەت دانی وڵاتان داوای دەوڵەتێکی سەربەخۆ بۆ نمونە بۆ ئەوان بکەن بەڵام کە دێتە سەر کورد دەڵێن نا پێکەوە ژیان و مافی مرۆڤ و لە ئێرانێکی دیموکرات و عێراقێکی دیموکراتە بەیەکۆ بژین نابێ سنوور و جغرافیا وڵاتانە تێبچێ بەڵام بۆ نمونە بۆ فلستین شتر بارەکرێ. جا لەبەرئەوەی ئەرکی ئێمەی کوردە کە ئێمە دەبێت لەو بارەوە کار بکەین و پرسەکەی خۆمان بکەین بە پرسێکی نێودەوڵەتی، پرسێکی کوردستانی نەک پرسێکی ئێرانی یا عێراقی یا تورکی یا سووری. پرسیاری لەوەت کردووە کە جیاوازیەک لە نێوان کوردەکانی باکوور، باشوور، ڕۆژاوا لەگەڵ ڕۆژهەڵاتا چیە، یانی وەزعی کورد لە ڕۆژهەڵات چۆنە؟ Answer for your question number 6 about situation in Eastern Kurdistan and the part of Kurdistan under the Iranian occupation regime. بێگومان هەموو بەشەکانی کوردستان کە بەردەوام لەژێر چەوسانەوەن بەڵام هەر بەشە و بە شێوەیەک و لە قۆناغێکی جیاوازا دەچەوسێتەوە ئەکرێ لەم کاتا بڵێن ئەو سێ بەشەی تری کوردستان تا ڕادەیەک هەنگاو بەرەو باشتر ئەچن بە تایبەت لە باشووری نیشتیمان ئەوە نیمچە سەربەخۆیەک هەیە وڵاتێک هەیە بنێوی هەرێمی کوردستان و ئەو هەرێمە هەرچەند بەردەوام ڕووبەڕووی کێشە و ئاستەنگی بێتەوە لەلایەن عێراق بە دەستوری ئێران بەڵام خۆڕاگرانە ماونەتەوە و نمونەی نەتەوەیەکی خۆڕاگر بوون کە بە تایبەتی لە ساڵی 92ەوە بە تێپەڕکردنی چەندین قۆناغی دژوار بەڵام بوون بە ئەمرێکی ڕاستی و ئەبینی قۆسڵخانەی وڵاتان و جیهان و چاوی کامیرەکانی جیهانی لەسرە کە بەرەنگاری ئەو هەموو ئاستەنگیانە بنەوە. لە ڕۆژاوا تا ڕادەیەک نیمچە سەربەخۆیەک هەیە کە ئەوانیش قارەمانیەتێکی مێژوویان بەرامبەر بە داگیرکەر و گروپە توندڕەوەکان تۆمار کرد. باکوور بەهۆی فشارێکی زۆری خەڵکەکەوە و پێداگری خەڵ لەسەر مافی خۆی و فشاری نێودەوڵەتیش خەریکە باکووریش بەرەو نیمچە ئازادیەک هەنگاوەنێت. ئەوەی کە هەیە بەڕاستی لە ئیسادا لە ڕۆژهەڵاتی کوردستان ئاستەنگێکی یەکجار زۆر هەیە، خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان لەژێر چەوسانەوەکی زۆردان، بەردەوام هەواڵی لە سێدارەدان، هەواڵی گرتنی ڕۆڵەکانمان، هەواڵی ئاستەنگی بارودۆخی ئابووری دژوار، بێکاری، نەبوونی هەلی کار و ژیانێکی زۆر سەخت، کوشتنی کۆڵبەر و لە هەمووی ناخۆشتر بە ناچاری وڵات بەجێهێشتن و بەشی زۆری ئەو گەنج و لاوانانی کە ناچان وڵات بەجێن بەداخەوە بەشێکیان لە ڕێگاوە تووشی گیان لەدەستدان و خنکان و تووشی کارەساتە بن کە ئەمانە هەموو لە حاڵەتێکی نەخوازراوان و بەویستی خۆیان نییە بە ناچاری ئەو ڕێگانە هەڵبژێرن. Your question about my biography personally لەسەر ژیانی خۆم من ئەگەر بێت و باسی بەسەرهاتی ژیانی خۆم بکەم و نەک من هەر تاکێکی کورد کە لە نێو قۆناغی خەبات و تێکۆشانای بێگومان خاوەنی سەدان لاپەڕە بیرەوەری خۆش و ناخۆشە کارەساتە یاری بڵێم ئەگەر بە فیلم بکرێت بە دەیان زنجیرە فیلمی لێبێتەوە بەڵام من لە ساڵی 2019 دەسم کرد بە نووسینی بیرەوەریەکانی خۆم و لە ساڵی 2020 چاپم کرد و لە پەرتوکی لە بەرگی کتێبێکدا بە ناوی بیرەوەریەکانم لە پێناو سەروەری نیشتیماندا کە ئەو کتێبە نزیک بە 600 لاپەڕەیە و لە 95% تێکسە و نووسیدی بەسەراتەکانمە و پێش دەرسەدیشی بەڵگە و وێنە و دۆکومێنتن لەوێدا زۆر بە ئەوەی کە پێویست بوو بێ لە ژیانی خۆم باسم کردووە بەڵام بە کورتی لێرە باس یەکەم من لە دایک بووی 1973 میلادیم. بەڵام لە ساڵی 1970 ئاوارە بووم، واتە تەمەنم 6 ساڵ بووە. لە تەمەنی 6 ساڵیمەوە ئیتر چاوم لە یعنی تەمەنی مێمداڵیم تا گەنجێتیم لە کامپی زۆرەملی پەنابەری ژیانم تێپەڕ کردووە. بەڵام لە نێوان ژیان ئاوارەی و پەنابەریەکەمدا شانازیەوەم پێبڕاوە 4 ساڵ پێشمەرگە بم و لەو 4 ساڵەدا بە قەد دەیان ساڵ خوێندن لە زانکۆکانە هەست بە بندەستی و کەم مافی نەتەوەکەی خۆم کردووە و بڕیارم داوە تا تەواوی ژیانم هەمیشە خەباتکارێکی ڕاستەقینە و بە باوەڕی نیشتمانەکەم بم و بۆ تا ئیسایشی لەگەڵ یەک چرکە لەو بیروباوەڕی خۆم دانەبڕاوم. لە ژیانی کاری سیاسی و ئاوارەی خۆمدا زۆر ڕووداوی ناخۆشم بینیوە، شەهیدبوونی برای خۆم بینیوە، شەهیدبوونی مامۆم بینیوە و شەهیدبوونی سەدان و هەزاران خەڵکی کوردستان و بە تایبەتی دەیان کەس لە هاوڕێ نزیکانی خۆم، پێشمەرگە و تێکۆشەر و هاوڕێ و هاوبیری خۆم دیوە. ئەمانە کۆمەڵێ بیرەوەری ناخۆشن کە ناتوانێت هەرگیز لە بیری مرۆڤێکی نیشتیمان پەروەر بچنەوە و لە هەمان کاتیشا هەبایە شەوق و پاوەرێکن کە تۆ هەنگاوەنەی بەرەو بەردەوامی خەباتی خۆت. Answer for your question on وڵام بۆ پرسیاری خۆت وەکو دوا پرسیار about my message to Israel and Jewish people. پەیامی من بۆ ئیسرائیل و خەڵکی یەهودیەکانی ئیسرائیل یا خەڵکی ئیسرائیل یا جووەکان لە ئاسی جانە چییە؟ من تەنیا ئەویان پێڵێم کە تکایان لێ یەکەم کە هاوکاری و پشتیوانی پرسی کورد بن، بە تایبەت لە ئێستادا پرسی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان، لەبەر ئەوەی ڕۆژهەڵاتی کوردستان لەژێر جاگیرکاری دژمنێکایە کە بۆتە دژمنی هەموو مرۆڤایەتی لە ئاستی جیهان و دژمنی ئیسرائیل بە تایبەتی یەکەمین وڵاتە کە هەمیشە خەڵک و گروپ و وەکانی ناهانداوە کە دژی دەستکەوتی ئیسرائیلەکان، سەرکەوتنی ئیسرائیلەکان بن، دژمنی جوو بن لە ئاستی جیهانەوە. ئەمن باش لە عورف و عادەتی دیپلۆماسی تێئەگەم، دەزانم بۆ وڵاتێکی وەکو ئیسرائیل زەحمەتە بێت لە ئێستادا لە چوارچێوەی چاودێری نێودەوڵەتیەوە باس لە پرسێکی وا بکات و پشتیوانی خۆی ڕاستەوخۆ بۆ دامەزرانی دەوڵەتێکی کوردی دەبڕێ، هەرچەند لەم دوا دوایە دیتمان کە چەندین جار پەیامی ڕاستەوخۆ و ناڕاستەخۆ لەلایەن سەرۆکی وڵاتی ئیسرائیل، لەلایەن وەزیری دەرەوە، وەزیری دادەوە و زۆر وەزارەت و خەڵکانی تر بیستمانە. من هیوادارم ئەم پەیامانە تەنها تێکست و پەیامی سەر شاشە نەبن، کردەوەی بن. ئەو یەک. دوو، جووەکان لە ئاستی جیهانەوە بێجگە لە ناو ئیسرائیلیش لە ئاستی جیهانەوە خاوەنی دەسڵاتێکی باشی بەهێزن لە بواری سیاسی، ئابووری، دیپلۆماسی، لۆبیگەری و لەسەرەوە هەموو تەکنۆلۆژیایی. ئەمانە دەتوانن بەڕاستی پشتیوانی پرسی نەتەوەیەکی بندەستی وەکو کورد بکەن کە لە مێژوودا کورد سەلماندوێت و دەیسەلمێنێ ئەتوانێت باشترین دراوسێ بێ بۆ دەوروبەرەکەی و بە تایبەتیش بۆ ئیسرائیل. شتێکی دیکە کە زۆر گرنگە خەڵکی ئیسرائیل بیزانن و جووەکانی جیهان بیزانن کە کورد هەرگیز ڕقی لە جوو نەبووە، سەرەڕای ئەوەی کە کۆماری ئیسلامی ئێران وڵاتانی تری داگیرکەری کوردستان شەو ڕۆژ لە ڕێگەی میدیا و قوتابخانە و شوێنی عیبادەت و نوێژ و ڕوومزگەوت و کلیسا و هەموو شوێنەکان هەوڵیان داوە کە ئیسرائیل بە ناشینی ئیشاری خەڵک بدەن، بەڵام هەرگیز نەتەوەی کورد نەچۆتە ژێرباری ئەو پڕوپاگەندە ناڕاستانەوە، چونکو زوڵم و زۆر و کوشت و کوشتارمان زیاتر لەوە دەوڵەتانی داگیرکەر دیتووە، بۆیە هەرگیز قەناعەتمان بەوە نەکردووە کە ئەو قسانە ڕاستن. بۆیە کوردیش هەمان کات چاوەڕێ ئەکا کە ئێمەش لەلایەن وڵاتانی داگیرکەرەوە کە زوڵمان لێ کرێ، وڵاتانە چەندە زیانیان بۆ ئێمە هەیە بۆ دەوروبەرەکەش هەیە، داوە چاوەڕێکن کە ئەو وڵاتانەش کە هەست بە مەترسی ئەو ڕێژیمە ئەکەن پشتیوانی نەتەوەی ئێمەش بکەن. ئاخرین پرسیارشت باست لە بانگهێشتن کردەوە، من بە خۆشحاڵیەوە زۆر شانازی ئەکەم کە سەردانی وڵاتەکە ئێوە هەر وڵاتێکی تریش بکەین و لە ئەزموون و مێژووی وڵاتی ئێوە کەڵک وەرگرین و بتوانین زانیاری لەسەر وڵاتی ئێوەش بکەین و ئەگەر پێویست بکە بیکەین بە کتێبێک بە زمانی کوردی و بڵاوی کەینەوە. جارێکی تر زۆر زۆر سوپاس بۆ خۆت داوات کرد کە من بە زمانی دایکی خۆم پەیامەکەم بگەێنم، بەڵام دەقی پەیامەکەم بە زمانی ئینگلیسی تەرجومەکەیم بناردووەتە خزمەتت. Thank you very much. I have sent all my speech in English text. Please you can translate to your language, Hebrew, and to all media want to have in English language. I have sent all my translate. You have said to me I must talk in my mother language. I hope you have everything is okay. שלום من كردستان إلى إسرائيل، لإسرائيل שלום، לכל ابن إسرائيل. Thank you very much. Bye bye. זה היה פרק נוסף של דרך המחשבה. כל הפרקים זמינים באפליקציות הפודקאסטים, בערוץ היוטיוב ובפייסבוק. אם עדיין לא הצטרפתם, זה הזמן.